وەڵا ئەمن لە بیدایەتی لە دایک بوویم لە هەرمۆتە لە پشت خانیمان، خانیمان لە وێندەرێ بوو. لە وێندەرێ لە دایک بوویم هەتا عەمرم 12 ساڵ بووی ئەوها بوو. چووین دیسانەکە وەزعەکەی هەرمۆتە تێک چوو، چوونە بەغدایە ئیشمان کرد لە وێندەرێ 12 ساڵ و دووبارە لە وێندەرێ سقوط سەدام بوو. گەڕاینەوە هەر لە پێچاوم هەموو ڕۆژێ عالەمیان دەکوشت. منیش گوتم ئەوە لۆمە دەست نادە با بچین هۆرە هۆرە لە بۆ هەرمۆتە. وەڵا ئەما بچینە هەر جێیەکی تۆپبارانە، نازانی بچینە چێندەرێ. چووینە بەغدایە هەر عەینی شت بوو. گەڕاینەوە لێرە دووبارە تۆپباران. ئەوە لە مانگی نۆ ئەلێرە هەر ژیانمان نییە. ئەوە لە بۆ جێژنەوە هاتین بەترسەوەش. وەڵا لە مانگی نۆ تۆپباران کراین لە ترسی دیموکرات. وەڵای خانیمان بەجێ هێشت. لەکوێ دانیشتن؟ وەڵا چووینە کۆیێ. لە کۆیێ چوون دوای چووینە عەنکاوەی. 10 ڕۆژ لە عەنکاوە بوون لە مارە کوڕەکەم. دوایە بێزار بوو هاوسەرەکەم گوتی ئەمن ناتانمە لێرە، فێرە ئەوەیە لێرە هەرمۆتە دێ و دەچی لە عەنکاوە وەک سجنە. وەڵایی لەگەر ئیسلامەکان وەکو عایلە دەرێن، ئەمە یەک عایلەی. لۆ تازیە و لۆ شای و لۆ هەموو شت پێکەوەی، فەرقمان نییە. وەڵا ئەگەر سەوارۆغ نەبی و تۆپباران نەبی چ عەیبمان هەیە؟ وەڵا چووینە کەنیسە مەراسیممان کرد و نوێژمان کرد و بە سەلامەتی گەڕاینەوە لۆ مارێ. بەخوا هەموو شتی دەکەین، بەی ئەو سارە وەکو ساران نەبوو. لەبەرەوە تۆپبارانە لە ماری نەبووین بەچی ئەوزە شت حاضر کەین، یعنی بە 8 ڕۆژ وەڵا هەموو شتمان کرد، کولیچەمان کرد، کفتەمان کرد، پاچەمان کرد. وەڵا تۆپباران نەیان هێشت ئەوەی بکەین، خۆشی بکەین لە بۆ جەژنە. جەژنەکەمان ئەوە بوو. وەڵای لەخوا پاراینەوە ڕابگرن ئەو تۆپبارانە. وەڵا من و هاوسەرم کوڕەکەم لە عەنکاوەیە، دێ ئیشی لێرەیە، دێ 2 ڕۆژ دەوام دەکا و دەڕوا. وەڵا بەهۆی تۆپبارانەکە ئێستا دۆخمان گەلک خراپە، هەموو چۆلمان کردێ، دەرکەمان کلیل دایە، ئەوە لۆ جێژنە گەڕاینەوە ئێرە، هەموو لە شوقەکانی کۆیە بووین. وەڵای لە ڕاوچێمان لە درا، هەر بەڕاستی یعنی ژیانمان نییە، شەو و ڕۆژ بەو خەیارەینە، هیچ خەومان لێ ناکەوی لە ترسی تۆپباران. هەموو پەنجەرەم شکایە، 3 پەنجەرەم شکایە، جارەکەی دیش لێیاندام پەنجەرەمە شکا. وەڵا دڵمان ژان ئەکەگە چۆلی کەین، چۆلی کەین دڵمان گەلێک ژان دەکا لێ بۆ هەر کەسە و مەفتەنەکەی خۆی. لە داک و باب من لێرە بووین، مەفتەنی خۆمانە، هەمووی قەبرستان و گەنج و پیر و هەمووی لەوێ عمری خۆیان کردیە، هەموو چاومان لێرەیە بەڕاستی. وەڵا حەزمان لێیە هەموو شتەچی بکەین و مێوانمان هەبی و مندارەکان بووکمان هەمووی لە کنمان دەبن و جەژنی ئێمە گەلەک خۆشە. جەژنمان دەچینە کەنیسە و نوێژێ دەکەین لە کەنیسە و هەموو قەناتی کوردستان دێنە و جەژنە پیرۆزەمان لەگەر دەکەن و شی و شتی لێ دەنین و کلێچەی دەکەین و کفتە گەورەی دەکەن ئی موسرێ و. وەڵا ئەمە کێشەی توند و تیژیمان نییە، قەت قەت هەر بە ئاشتی دەژین، نیمانە ئەو شتەمان نییە.